ئازیزان دووبارە سڵاوتان لێبێت ئێمە بەردەوامین هەر دوێنێ لە یادی سلێمانیا هونەرمەندی دەنگ خۆش ڕۆژ کەریم نوێترین بەرهەمی خۆی بڵاو کردەوە کە ڤیدیۆ کلیپەکەی بە زیرەکی دەستکرد بە AI دروست کرابوو و بەرهەمهێنەری ئەم ڤیدیۆ کلیپە کە دەوەن ستارە بەرهەمهێنەری میوزیک ئەم ئێوارەیە لە نێو ستۆدیۆی کوردسات مەگەزینەوە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمانە گفتوگۆیەکی لەگەڵ ئەکەین و ئەوەش لە یاد نەکەن کە ئەم بەرهەمەی ڕۆژ کەریم بە ناوی بڕوا بکەیە و لە یوتوبی تایبەت بە خۆی ئەتوانن لە ئێستادا گوێبیستی بن. کاک دەوەن بەخێربێی بۆ ستۆدیۆی کوردسات مەگەزین و یادی سلێمانیت بە قەزا لێ پیرۆز بێت. زۆر سپاستان ئەکەم زۆر سپاس بۆ ئەم دەرفەتە و لە ئێوەش و لە هەموو خەڵکی شاری سلێمانی پیرۆز بێت. زۆر سوپاس. کاک دەوەن چۆن بوو بڕیارت دا کە ئەمجارەیان لەگەڵ هونەرمەند ڕۆژ کەریما کار بکەیت و بە زیرەکی دەستکرد ئەم ڤیدیۆ کلیپەت بۆ بەرهەم هێنا ئایا هاوڕێ بوون ئەو بۆی پێشنیار کردی یاخود خۆت پێشنیارە بۆ کرد ئەم بەرهەمە بەرهەم بهێنێت؟ بەڵێ هونەرمەندی گەورە مامۆستا ڕۆژ کەریم ئێمە پەیوەندیکی زۆر زۆر باشی هاوڕێیەتیمان هەیە هەموو ڕۆژێ گفتوگۆی هونەریەکەین زوو زوو من کارە هونەرەکانی خۆمی بۆ نێرم ئەویش بەرهەمە تازەکانی خۆی و گفتوگۆکانمان زۆر هاوڕێیانەیە و زۆر هونەریانەیە یعنی هیچ ڕۆژێک نییە شتێکی تازە فێر نەبین و زۆر زۆر سوودم لێ وەرگرتووە ئەم بەرهەمە بەرهەمی بڕوا بکە چەند ساڵێکم بەرهەمەی وەکو گۆرانیەکە ئامادەیە گۆرانیەکە زۆر زۆر جیاواز بوو لە ڕووی تێکستەوە تێکستێکی جیاوازی هەبوو جیاوازتر بوو لە ئیشەکانی تریان زۆر سەرنجی ڕاکێشام ڕاستەوخۆ لە مێشکی خۆما کە گوێم لەگرت چیرۆکێک بۆ دروست لە مێشکما دروست بوو بۆ کلیپی ئەم بەرهەمە حەزم کرد سوپرایزێکی بۆ بکەم بەرهەمێکی بۆ دروست کەم سەرەتا پلانەکەمەوە بوو بەس بە وێنە چەند وێنەیەک بێ بەس دوایی بیرم کردەوە بۆ بەرهەمێکی بە شێوەی کلیپ بۆ نەکەم زۆر زۆر جوانتر ئەوەی کە لە مێشکما ئەیگەیەنێت ئیتر ئەوە بوو کە ئەمەی ئێستا دەرچوە و بڵاومان کردوێتەوە سەرتا سوپرایزێ بوو بۆم کردبوو یعنی تا پێش بڵاوکردنەوەشی بە مودەیەکی کەم خۆشی ئاگادار نەبوو ئیتر دوایی بڵاومان کردەوە خۆشی زۆر بەدڵی بوو خەڵکیش کاردانەوەی زۆر زۆر باشی هەیە لەگەڵی. یانی هیچ گۆڕانکاریەکی تیا نەکرا ئەو کاتەی کە ڤیدیۆ کلیپەکەت بۆ دروست کردبوو هەر کە بۆو نارد هیچ گۆڕانکاریەکی تیا نەکرا ڕێک بە تەواوەتی ئەو ڤیدیۆ کلیپەی بەدڵ بوو کە تۆ دروستت کردبوو. بەڵێ بەڵێ چونکە مودەیەکی زۆر زۆر خەریکی کارکردن بووم لەسەری هەم زۆرترین کاتم بۆ سیناریۆکەی دانابوو چونکە سیناریۆیەکی جیاوازم بۆ دانابوو دوایش بۆتان باس ئەکەم چۆن ئەو سیناریۆیە هاتووە بە خەیاڵما. زۆر باشە کەواتە کاک دەوەن با بەیەکەوە لەگەڵ بینەرانا گوێگر و بینەری ڤیدیۆ کلیپی بڕوا بکە بین. زۆر جوان. دەست خۆشی بۆ تۆ بۆ هونەرمەند ڕۆژ کەریم بۆ تۆمارکردنی ئەم ڤیدیۆ جوانە و لە یادیشی نەکەین کە ئەم ڤیدیۆ کلیپە وەکو وتمان لە یوتوبی لە channel ی یوتوبی هونەرمەند ڕۆژ کەریم بەردەستە کە ئەم بەرهەمەی بە ناوی بڕوا بکەیە. جا باسی سیناریۆت کرد وتت سیناریۆی ئەم ڤیدیۆ کلیپە جیاواز بوو ڕاستەخۆ کە تێکستی گۆرانیەکەت بینیوە یەکسەر مێشکت بۆ شتێک ڕۆشتوو و لە یادیشی نەکەن پێش ئەوە ئەمەش channel ەکەی channel ی یوتوبی هونەرمەند ڕۆژ کەریمە کە لە wall ەکەی پشت منەوە دیارە ئەنجا با باسی سیناریۆی ئەم ڤیدیۆ کلیپەمان بۆ بکە با بزانین چۆن دروست بوو. باشە سەرەتا کە گوێم لە گۆرانیەکە بوو وەکو خۆم چەند ساڵە پێش ئێستا تێکستەکەی جیاواز بوو. بۆچی؟ چیرۆکەکەی جیاواز بوو شێوازی نووسینەکەی جیاواز بوو کە ئەم گۆرانیە بیرم نەچێ لە تێکستی جەبار حەبیبە لە ئاواز و میوزیکی مامۆستا ڕۆژکەریم خۆیەتی لە arrangement کردنی مامۆستا سەرباز جەمالی تیپی بابانە وەکو لێشتان دیارە کاری دەرهێنان و بەرهەمێنانی کلیپەکە من کردوومە سیناریۆیەکە بە خەیاڵمە کە ئەڵێ بڕوا بکە ئەگەر وتم تۆم خۆشەوێ بە قەرچاوم ڕێک سیناریۆیەک هاتە خەیاڵمەوە کە پەیوەندی خۆشەویستی کچ و کوڕێک مەسەلەن کە ئەکرێت تاگلایەنە بێ ئەکرێت تاگلایەنەش نەبێ کە تۆ کەسی بەرامبەرت خۆش ئەوێ هەرچیەکی بڕوات پێ ناکە کە تۆ چەندێکە خۆشەوێ وازانێ زیادە ڕۆیی تیاکەی بەڵام تۆ زۆر زۆر بەڕاستی ئەو کەسە و خۆش ئەوێت و زۆر لە دڵەوە خۆش دەوێ بۆیە گۆرانیەکی بۆ ئەڵیت ئەمە ڕێک ئەو سیناریۆیە کە لە کلیپەکەیا بەدەرەکەوێ کە هونەرمەند ڕۆژ کەریم لە ماڵەکەی خۆیەتی دەست بە گەشتێکەکە وەکوی بینێ نامەیەکی خوێنێتەوە کە نامە و ملپێچەکە. بە حسابی ئەو کەسەی بەرامبەرە و دەستەکا بە گەشتەکەیا و بەناو شار و بەناو شوێنەکانی ئەو شارە خەیاڵیە ئەڕوات کە دروستمان کردووە تا لە دیمەنی کۆتاییە دیمەنەکە بێ بۆ خۆشی و بۆ بینەرانیش surprise بوو کە لە ئەخیریشا دامان ناوە ئەو دیمەنە کە ئەمە چیرۆکێکە یانی بۆیە هیچ lip sync ێکیشی تیا نیە هیچ دەم جوڵاندنێکی تیا نیە بۆیە بینەر لە یەکەمەوە تا کۆتایی بە دیار کلیپەکەوە دابنیشێت و تەماشای بکا بزانێ بۆچی هونەرمەند ڕۆژکەریم لە یەکەمەوە تا کۆتایی ئەڕوا بەبێ ئەوەی هیچ دەم جوڵاندنێک هەبێ هیچ لێی تێناگەی بەڵام لە کۆتایی بەرهەمەکەیا لێی تێئەگەیت هەم کە بەستوومانەتەوە بە گۆرانیەکە و هەم سیناریۆکەش بەو شێوازەیە. کاک دەوەن زۆر جوان تێکەڵ بووی لەگەڵ سیناریۆی ئەم گۆرانیە یانی وەکو وابێ خۆت ئەم گۆرانیەت وتبێ وا تێکەڵ بووی لەگەڵیا باسی ئەوەت کرد زۆر شت لە هونەرمەند ڕۆژ کەریمەوە فێر بووی پێی ئەڵێی مامۆستا ڕۆژ کەریم چ شتێک لە مامۆستا ڕۆژ کەریمەوە فێر بوویت کەواتە؟ لە ڕووی میوزیکەوە وەکو وتم من خۆم music producer م زۆرترین مناقشەمان لەسەر ئاکۆردەکانە کە دایئەنێم من حەزم لە ئاکۆردی سادەیە ئەو حەزی لە شتی ئاڵۆزە و زۆر زۆر شتمان هەیە مسەمە هەنێ element هەیە کە بۆ یەکتری ئەنێرین هەنێ شتی تازەی لا ئەبێت قەت منی بیر نەچووە هەمیشە شتی تازەم بۆ ئەنێرێت و من سوپاس یەکەم یعنی زۆر زۆر شتی لێوە فێر بووم هەنێ تەکنیکی گۆرانی وتن هەیە هەنێ شێواز هەیە کە ڕەنگە من وە بەو شێوازە بیرم لێ نەکردبێتەوە ئەو مامۆستایە بێگومان ماوەیەکی زۆر زۆرە لە بواری هونەری گۆرانیە کارەکات بۆیە من زۆر زۆر خۆشحاڵم کە کەسێکی وەکو مامۆستا ڕۆژکەریم لە نزیکەوە ناسم و لێی فێر ئەبم. خوا لە یەکتان نەکات. زۆر زۆر سپاست کاک دەوەن زیرەکی دەستکرد تاوەکو چەندێک ئاسانکاری بۆ ئێوە کردووە لە جیهانی هونەر و میوزیکا؟ بەڵێ ئەتوانم بڵێم بۆ من کارەکانی قورس کردووە یەعنی ڕاستە ئاسان کرد ئاسانکاریە بەڵام من بەوە ناسراوم کە زۆر زۆر قەلەقم لەسەر شتەکان باشترینم ئەوێ دایمە دایمە ئەبێ ئیشی من جوانترین بێ باشترین بێ کە پێشکەشێکم بۆ کاتی کە بڵاوی ئەکەمەوە بۆ ئەم کلیپە بە نزیکەی 900 وێنەم دروست کرد بوو بۆ کاملەن ئیشەکە باوەڕ بێ ئەونەی کاتم بە هەڵبژاردنی دیمەنەکانەوە کوشتووە دروستکردنەکەی و نەکاتی نەبرتوم بۆیە کاراسانیە بەڵێ بەڵام بۆ کەسێکی وەکو من قەلەق نا کە مەبەستم ئەوە بێ کە شتی جوان پێشکەش کەم بەڵێ لە هونەری میوزیکا زۆر زۆر ئاسانکاری کردووە بەڵێ لە هونەری تەنانەت شێوەکاری هەموو هونەرێکە یارمەتی دەرێکی هونەرمەندەکەیە لە هەموو بوارێکی تریشا نەگەر هونەر. ڕاستە دەستت خۆش بێ کاک دەوان. باشە بڕیارە نایەوە لە جیهانی زیرەکی دەستکردا تۆزێ بێیتە دەرەوە لە ژیانی واقعیە بەرهەمێک یاخود ڤیدیۆ کلیپێک بەرهەم بهێنیت و کاری دەرهێنانی بۆ بکەیت بڕیاری وەت نەیاوە؟ ڕاستی وەکو دەرهێنانی music video نا بیرم لێ نەکردۆتەوە چونکە زیاتر خۆم لە مەجالی music arrangement ە ئەبینمەوە. کەواتە بڕیارە نایەوە بۆ میوزیکەکە لە ژیانی واقعیە دەست پێ بکەیت؟ چۆن دەستم پێ کردووە چەندین بەرهەمیشم کردووە بۆ هەنێ هونەرمەندی ئازیز و خۆشەویست کە ئەم گۆرانیانەش کە ئەیبینین هەمووی خۆم music arrangement م بۆ کردووە ئەوانی خۆم مەبەستمە و لە پلانیشمە مەجموعەیە کەسی گەنج کە هەست بکەم هونەرێکی باشی تیا بەدیەکەم بۆ نا من هاوکاریان بکەم لای خۆمەوە کاملەن بەرهەمێکیان بۆ دروست بکەم. کاک دەوەن کۆتا پرسیارم بۆ تۆ ئەوە بێ ئایا پێت باشە کە زوو زوو بەرهەم بڵاو بکەیتەوە واتە کورد وەتەنی ئەڵێت زۆر و بۆر بەرهەمت زۆر بێت یاخود درەنگ درەنگ بەرهەمێکی تێر و پڕ بڵاو بکەیتەوە؟ بەڵێ من وەکو خودی خۆم بەوە ناسراوم کە زۆر زۆر درەنگ گۆرانی بڵاوەکەمەوە ئێستا مەسەلەن پێنج ڕۆژی تر من گۆرانیکی تازەی خۆم بڵاوەکەمەوە ڕێک ساڵێک پێش ئێستا تەواو بووە بۆیە من دائیمەن ئەڵێم quality not quantity یعنی quality م بەلاوە باشترێکە لە چەندێتی بۆیە حەزم لە شتی زۆر و بۆر نییە من ساڵ یەک بەرهەمی کوردی ئەو پەڕی دوانم هەبێ حەزەکەم شتەکانم بە پێز بێ. دەست خۆش بێ کاک دەوان زۆر زۆر خۆشحاڵ بووین کە ئەم ئێوارەیە لەگەڵمانا بوویت نموونەی گەنجێکی لێهاتوو و سەرکەوتوویت هەمیشە هەر بمێنی بە هیوای سەرکەوتنی زۆر زیاتر بە هیوای ئەوی کە بەردەوام بیت هەمیشە بێگومان زۆر سوپاسیش بۆ هونەرمەند ڕۆژ کەریم کە ئەم بەرهەمە جوانەی پێشکەش بە ئێمە و بە هەوادارانی کردووە هیوادار بووین کە ئەم ئێوارەیە لەگەڵمانا بێت دەستخۆشی لێکەین دووبارە بۆ ئەم ڤیدیۆ کلیپە بۆ ئەم بەرهەمە جوانەی کە بڵاوی کردۆتەوە دووبارە دەستخۆش بۆ تۆ بۆ بەرهەمهێنانی ئەم ڤیدیۆ کلیپە. زۆر سوپاس بۆ ئێوەش بۆ ئەم دەرفەتەی بۆ ئێمەتان دانا. دەستتان خۆش بێت. زۆر سوپاس.